هەولێر بەشەیەکی گشتی و بە تێکڕاستی و پێنج تەختی خەواندنی نەخۆش لە یەکەکانی چاودێری چڕ هەبوو. ئەگەر ژمارەی نەخۆشەکان زۆر زیاتر بواە، پێویستیان بە تەختی خەواندن بواە لە یەکەی چاودێری چڕ، ناچار دەبوون کە بچنە نەخۆشخانەیەکی تایبەت بۆ ئەوەی لەوێ بخەوێندرێن. بەڵام ئێستا کردنەوەی نەخۆشخانەی لالاف بۆ چاودێری چڕ تا ڕادێک ئەو گرفتە لە هەولێر کەم دەکاتەوە. دکتۆر بژار موسا گوتەبێژی بەڕێبەرەتی گشتی تەندروستی هەولێر لەگەڵمان دەبێت. دکتۆر بژار، ئەگەر پێمان بڵێیت کە ئێرە چەند تەختی خەواندنی نەخۆشی لێ لە چاودێری چۆڕ و چۆن تواناکانتان زیاتر دەکات؟ بەڵێ، خۆی دوابەدوای ئەو ڕێکارەکان و هەروە جێبەجێکردنی کارنامی کابینی نوێی حکومەتی هەرێمی کوردستان، ئێمە هەر سەرەتایەکی زووە بیرمان لەوە کردوێتەوە کە توانای چاودێری چڕ ئامێریکانی هەناسەدانی دەستکرد زیاد بکەین. و بیر لە پلانی کراوە کە بۆ ئەوەی توانای ئامێری هەناسەدانی دەستکرد لە پارێزگای هەولێر زیاد بکرێت. خۆشبەختانە خێرخوازێک کە کۆمپانیاکانی لالاف گروپ هاتنە پێشەوە و هاوکاریان کردین لەوەی دروستکردنی ئەم نەخۆشخانەیەوار و دابینکردنی ئامێرەکان، بۆیە خۆشبەختانە توانیمان ئەم نەخۆشخانەی تەواو بکەین و تایبەتی بکەین. و لە ئێستادا لە دوو یەکە پێک دێت، دوو یەکەی چاودێری چڕ، هەر یەکەیەک 20 ئامێری هەناسەدانی دەستکرد تێدایە، کەوا 20 قەرەوێلەی تایبەتە کۆی گشتی چڕ قەرەوێلە زیاد دەکات، کە ئەمە دوو هێندە زیاتر توانای هەولێر بەرز بۆتەوە لە پێشکەشکردنی خزمەتگوزاری چاودێری چڕ. باشە دکتۆر، پێشتر هیچ گرفتێکتان هەبووە لە خەواندنی نەخۆش لە یەکەکانی چاودێری چڕ کە تۆ گوتت بەکردنەوەی ئەم نەخۆشخانەیە تواناکانتان زیاتر دەبێت، پێشتر هیچ گرفتێکتان هەبووە؟ ئەگەر بگەڕێینەوە پێش سەرهەڵدانی یعنی بڵاوبوونەوەی پەتای ڤایرۆس کۆرۆنا، ئێمە دەبینین لە چەند بوارێکی پسپۆڕی پزیشکی کەوا نەخۆشان پێویستیان بە ئامێری هەناسەدانی دەستکرد و چاودێری چڕ دەبوو، بەدڵنیاییەوە کاتێک کە ڕووداوەکانی هاتووچۆ یاخود بەربوونەوە یاخود سوتانە یاخود هەر دوای نەشتەرگەریە هەر پێویستیەکی ترە، ئێمە پێویستمان بە ئامێریەکانی هەناسەدانی دەستکرد دەبوو و توانای هەولێر لەم پسپۆڕیەتە سنووردار بوو، هەم لە پسپۆڕیەتی پزیشکان و هەمیش لە قەرەوێلەی تایبەتی چاودێری چڕ. بۆیە ئێمە خۆشحاڵین کەوا نەخۆشخانەیەکی وا گەورە و تایبەتمەندی چاودێری چڕ کراوەتەوە، تواناکەی پارێزگای هەولێری بۆتە دوو هێندە بەدڵنیاییەوە. ئەگەر لە ماوەکانی ڕابردوو پێش کۆرۆنا ڕەنگە هەندێک نەقس هەبوو بێت، لە ئێستادا بەدڵنیاییەوە دوای کۆرۆنا هیچ نەقس نامێنێت، و لە کاتی کۆرۆناش ئەم چل قەرەوێلەیە کە لە ئێستا دەکرێتەوە ئینشاڵا ینی بەڕاستی دەستکەوتێکی گەورەیە بۆ ئێمە و بۆ خەڵکی هەولێریش کە دەتوانین بڵێن توانای چاودێری چڕ لە پارێزگای هەولێر بۆ دوو هێندە زیاتر بەرز دەبێتەوە و خزمەتگوزاریەکی باش دەبێت. و لەلایەکی تریش بار ئاسان ئەو بار قورسی لەسەر هاوڵاتیان هەبوو، چونکە دەبینین ئەم پسپۆڕیەتە کە خۆی تێچووی زۆرە، بۆیە کاتێک کە نەخۆشێک دەڕواتە نەخۆشخانەیەکی تایبەت تێچووی زۆر دەبێت لەسەر هاوڵاتیان، بۆیە ئەم تێچووەش بۆ هاوڵاتیان دەگەڕێتەوە و بار کار ئاسانیان بۆ دەکات. باشە دکتۆر، واتە دەتوانین بڵێین کە دوای ئەوەی کە کۆرۆنا سەری هەڵدا ئێوە بۆتان دەرکەوت کە بوونی یەکەیەکی چاودێری چڕ چەندە گرینگە، بوونی تیمی پزیشکی پسپۆڕ چەندە گرینگە دوای ئەوەی کە ژماری توژمانی کۆرۆنا زیاد بوو؟ واتە ئەوە ئەزموونێکی پەتای کۆڤید-19 وانە؟ خۆی ئەگەر باس لە پەتای کۆرۆنا بکەین بەدڵنیاییەوە، ئەنی ئەزموونێکی باش بوو کە بۆمان دەرکەوت پێداویستی چاودێری چڕ زۆر زۆر گرینگە. و لە پێش کۆرۆناش ئێمە بیرمان لە زیادکردنی توانای چاودێری چڕ کردبووە، بەڵام خۆ دەزانین کاتێک کە ڕووداوێکی وها یان نەخۆشیەکی وها بڵاو دەبێتەوە کە پێویستیەکەی یەکجار زۆرە بە چاودێری چڕ و نەخۆشان پێویستیان بە یەکەیەکی تایبەتمەندی لەم جۆرەیە، بۆیە پلانەکە ئەوە بوو کە خۆشبەختانە دووبارە سوپاسی کۆمپانیەکانی لالاف گروپ دەکەین کە هاتنە پێشەوە و دەستی هاوکاریان درێژ کردو، ئێمەش وەکو بەڕێبەرەتی گشتی تەندروستی هەولێر لە وەزاری تەندروستی ئەو نەخشەی کە پێشتر هەبوو دووبارە داڕژرایەوە و وا بوو کەوا گەورەترین نەخۆشخانە. لێرە تیمی ڕاهێنرا و هەمووی ئامادەیە، هەمووی ئامادەکراوە. خۆی بەدڵنیاییەوە پزیشکانی پسپۆڕ، ینی خۆی ئەم پسپۆڕیەتی سەرکردن کە چاودێری بارودۆخی نەخۆشانی کە پێویستیان بە چاودێری چڕ دەکەن، ئەم پسپۆڕیەتە کەمە خۆی ینی لە سەرانسەری عراق و لە هەرێمی کوردستان، بەڵام خۆشبەختانە ئێمە پسپۆڕیەتی بۆ دانانی خشتەی تایبەتمەند لێرە ئامادەن و کارمەندانی
تندرستیش کارمندانی که مساعد مخدریان پیدا گوترید آمادن و لاستادا لمانجی سرطای مانجی که و دست کرا و براهنان و دست کرا و باوی که چون بتوانن او ازمونی که لولات پیش کوتو کان هیا ام کارمند راهن راوان و ام پزیشک پسپورانا پیکو و کار بکن و او آمیرانی که لاستاد لیره بونیه آمیری ستاندردی نیو دولتین و دو بدوای ایما که استا ام دیکین و امن خوشخانه با دنیای و که ایمت سوینه داره و که تاوابو به تاواتی اما تعقیم دکره و دواتر پاشان نخوش ورده جیه. دکتر محمود محمد پزشکی پسپاری سرکردن و چاودری چر یکی که دیکیل و پزشکانی کلن خوشخانی لالاف با چاودری چر کردکات او بشکی ورتر پی مندلت که کامانن او نخوشانی که دتوانن سودمن بندم نخوشخانی و وردکاری ام امیرانه من با بازدکات که دابین کراون دکتر کامانن او نخوشانی که دتوانن سودلم نخوشخانی ور بگرن ولی را بخویندرن بله به نسبت او نخوشانه که دین ایره حالیان اما لو کرونا که دید مانو اروپا و امریکا چو که مشاکل چه زوریان ها بود لی آی سیو و تا چاو دی ریچار شوین یا نبو واری گرم بوی وفیات یا گلگ گلگ زور بو مردین یا زور بو اما پاش اوی که برز برای بری گشتی تندرستی هولی رو لگا او کمپانیا برزا لالاف گروپ پیک هاتن که بینایک دروس بکن حتی خدمتی او شعره بکاتن او نخوشانه که ورده گره حالی حاضر کووید 19 کواته بس تو جمانی کورونا سر تا ورده گرن بله باش بله هموی واتا هر همون نخوشانه که تایبت دبید بوان بله باش باش اوی که کورونا نما طبعا زی اکا قپا نابیتن تبی خدمتی او شعری هر بکاتن اوانی که ورده جریتن حادثه سعره بربونو لخانو زلطه میشکا زلطه دلا پیوستی با آمری هناسی دسکرت بیتن اوانی که گرتیلیان لی اجرا آستایا اوان ورده گرین پی محمد او بشی شوردنی گرتیلش نان کرده تو امیری شوردنی گرتیلش هیا بله دو امیر من هیا یکا چند زور زور پیش کرد و که پیدن سی ار ار تی با کونتینیوز رین رپریسمن ثیرابی و هیمو دالس شمان هیا با اونا خوشانی که ویتال سانیان و اتا اکسیدزینو لدانی دلو زختیان باشه با آن بکاره باشه دکترم امیرانه چین او اگر نخوشک بله رو بخویندرد امانه با بکرده هندرد آن هر یکین چین با چه مبسته بکرده هندرد بله پیشوتر او امیرانه لن یک کانی چاو دیری چر هبونه لحوله هبو بز او ها پیشکوتو نبوا اوان از جهازه کان نویترن زور موته تازه بوم دند راو یعنی لگر او نخوشی دانه او مو دانه دانه که استفاده دکن اما اما هناسه دست کردی پیدالن با کسی که هناسه دانی پیشتی به هناسه هبیتن اکسیزین لخوینی کم بیتن و حتی اس پی او تی کم بیتن پی او تو که کم بیتن پیوست با هناسه دکاتن هناسه دست کرد اما پیدالن سی پاپ ماسک که زور کس مشاکل یه هبود دگران لبازار لشریکات لانترنت بدستیان ندکوت استا الحمدلله تل زیاز مان هیا و حتی بشی تل نخوش دکاتن او لسر دموتاو دادن ریتن با قوت چیزور او اکسیدینی داتا نخوش حتی اکسیدینی برسکاتی